دوو شەهید بێنە ئایامە پێشمەرگە بووە، سوێنمان بۆ بخۆ کە پێشمەرگە بووە با بیکەین بە شەهید. ماڵ و منداڵەکەم هەر بەم مەسیرە دەچن. 146 خێزانی کەسوکاری شەهیدان و هەروەها بەرگری فریاکەوتن لە بەردەم ئەنجومەنی وەزیران گردبوونەتەوە و هەروەک خۆیان باس دەکەن کێشەیان هەیە لە مافە سەرەتایەکانیان، مافە سەرەتایەکانیان بۆ جێبەجێ ناکرێت. بۆ زانیاری زیاتر دەچمە لای نوێنەرەکەیان. کاک بەمۆ سڵاوت لێبێ. سڵاو سەرچاو برای ئەزیز. کێشەکەتان چییە ئێوە؟ وەڵی کێشەی ئێمە لە دابینکردنی موچەیە، بڕینەوەی موچەیە بۆ شەهیدەکە. باشە ئەوان دەیانێ بە یاسایەک بیکەن، ئێمە بۆ یاسایە نامانەوێ. باشە ئەگە بەو یاسایە بیکەن کەسوکاری شەهید، ینی هەر شوناسی شەهیدەکە یەکسەر دەسڕێتەوە، هەر لە ڕێوە بەو یاسایە شوناسی شەهیدەکە دەسڕێتەوە یەکسەر. باشە بۆ ئەوان بە شەهید تۆماری ناکەن، بە خانەنشین دەیکا، ئەمەیە شوناسی شەهیدەکە دەسڕێتەوە. بەس ئەو 146 خێزانە ئەو کێشیان هەیە یاخود پێشتر؟ وڵی ئەوەی ئێمە خۆمان بزانین 2 ساڵە خەریکین، ئێمە چون سەر بە بەرگری و فریاکەوتنین، بەس ئاگامان یعنی لەم جەماعەتی خۆمان هەیە، لەم 146 شەهیدە هەیە. ئەگەر شەهیدی کەیش هەبێ ئێمە نازانین، ئاگامان لێ نییە، یعنی پەیوەندیان پێوە نەکردوین کە ئێمەش هەین، لەوە چێ هەبێ بەس بە ئێمەیان نەگوتووە. باشە و ئێمە ئەمانەوێ بە یاسای 38ی وەزارەتی پێشمەرگەی 2007 ئەو یاسایە دەرکراوە، ئێمە دەمانێت بەو یاسایە بۆمان بکرێت. ئەو یاسایە یەکسەر دەبێتە شەهید، یەکسەر دۆسیەکەی دەنێرن بۆ شەهیدان و ئەنفال کراوە. باشە لە هەموو ئیمتیازاتێک تۆ مستەفید دەبی. ئێمە بەپی ئەم یاسایە کە دەیکەن لە هیچ شتێ مستەفید نابی. یەکەم شوناسی شەهیدەکە یەکسەر لە دوورەوە ئەسڕێتەوە، ئەمە یەک. منداڵی شەهید بێ بخوێنێ لە زانکۆ، لە زانکۆی ئەهلی حکومت ناتوانێت پارەی بۆ سەرف بکات، بۆ لەبەرەی بە شەهید لە قەڵەم نەدراوە، نووسراوە خانەنشین. کاکە باوکی من هەموو کەناڵەکان ڕاگەیاندن ئەزان 2015 30/9 2015 شەهید کراوە، هەموو کەناڵەکان ڕاگەیاندن ئاگایان لێ بوو لە یعنی هێنانەوەی و لە ناشتنی و لە چلەی ماتەمینی لە تازیە کەناڵەکان پەخشیان کردووە. کاکە خۆمە سەردەمی شاخ نییە، دوو شەهید بێنە ئایامە پێشمەرگە بووە، سوێنمان بۆ بخۆ کە پێشمەرگە بووە با بیکەین بە شەهید. کاکە باوکی من هەموو کەسێ زان شەهیدە، ئەسان هەر عیبەیە تۆ شوناسی ئەم شەهیدە لەکەدار بکە بیسڕیتەوە، بەڕاستی یعنی شتێکی جوان نییە. نوێنەرەکەتان لە ژوورەوەی هیچ دەنگ و باس نەبوو کە هات؟ نوێنەرەکەمان هاتە دەرەوە وتویانە ئینشاءڵا باش دەبێت. پاریش وایان وت، وتیان ئینشاءڵا باش دەبێت. باش بوونەکە پار 8 بۆ 10 مانگ موچەکانیان ڕاگرتین، ئیتر تەواوتر توانامانە نەما ئەوەنە قەرز بکەین و بە لە دەرگای ئەم و بە لە دەرگای ئەو ڕۆژێ خێرخواز بت بەڕێوە، جەژنێ خێرخواز جەژنێ بۆ بکە. یعنی بەڕاستی شتێکی خۆش نییە. من باوکم شەهید بووە، بەڵام ئەگەر ئەمانە ئاوا بکەن 100 جار خۆزگە خوازم باوکم شەهید نەبووە، لە پاڵما بۆیە و نان و ئاویش نەبووە بمخواردایە. بەڕاستی یعنی تەواو بێتاقەتیان کردوین. باشە ئێمە بۆیە ئەم شەڕە دەکەین. من خۆشم پێشمەرگەم، یعنی لە بەرگری فراکەم دەوامەکەم، 4 ڕۆژی تر منیش بکوژرێم، ماڵ و منداڵەکەم هەر بەم مەسیرە دەچن. ئەمە بۆ ئەوە ئەکەین لە دوای ئێمە ئەمە ڕوو نەیە.